بەپێی ئەو پێشبینیانەی کە ناوچەکانی هەرێمی کوردستان هەیە پێشبینیەکان دڵخۆشکەرن بۆ وەرزی دابارین لە پاییز و لە زستاندا پێشبینی بارینی باران دەکرێت و پێشبینی دەکرێت کەشوهەواکە بە شێوەیەکی گشتی بۆ ئەمساڵ لە سەرەتای پاییز و هەروەها لە زستانیشدا باراناوی بێت تایبەت بە پێشبینیەکانی کەشوهەوا بۆ پاییز و زستانی ئەمساڵ قسە و گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز محەممەد کەمال کە بەڕێزیان شارەزای بواری کەشناسین ڕاستەوخۆ لە ڕێگەی سکایپەوە لە کەلارەوە لەگەڵمانن کاک محەممەد سڵاو سڵاو دەبێ سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان پێشبینیەکانی کەشوهەوا بۆ ئەم چەند ڕۆژە چیمان پێ دەڵێن پێشەوەی باس لە پاییز و لە زستان بکەین با باس لە پێشبینیەکانی ئەم چەند ڕۆژە بکەین پێشبینی بارینی باران هەیە؟ بەڵێ سڵاوتان لێبێت سپاس بۆم دەرفەتە بەیانی ئێوە و بینەران و بیسەرانی کەناڵی کوردسات باش دیارە بەهۆی بارینی هەندێک باران و چالاکبوونی هەندێک هەورە وردرێ ناوەڕاستەوە لەم یەک دوو ڕۆژەدا پێشبینی بارانبارین نەکرد لە باکووری کوردستان بۆیە بە دووری نازانین لە لەگەڵ دابەزینی پلەکانی گەرما و بەرەو نزیکبوونەوەمان بەرەو نێو وەرزی پایز و هەروەها گەشەکردنی هەورەکان و گۆڕانکاری لە ڕێژەی شێ و پەستان و پلەی گەرما بە دووری نازانین هەندێک لەو هەورە لەم یەک دوو ڕۆژەدا داببەزێت بۆ سنووری ناوچە شاخاویەکانی خۆرهەڵاتی هەرێم بە تایبەتیش لە نێوان حاجی عمران و هەروەها سۆران و ناوچە شاخاویەکانی ئیدارەی ڕاپەڕین و ناوچە شاخاویەکانی بادینان بە دووری نازانین هەندێک ڕێژنە بارانی کەم لەو ناوچانەدا ببارێت بەڵام وەکو شەپۆلێکی گشتی و بارانی باش بۆ نێو شارەکان لەم یەک ڕۆژدا لە ئارادا نیە تەنها ئەوە نەبێت کە لە سنووری ناوچە شاخاویەکانی خۆرهەڵاتی هەرێم ئەگەری بارینی هەندێک باران هەیە بەهۆی کاریگەری نزمە پاڵەپەستۆیەکە لە دەریای ناوەڕاستەوە. باشە کاک محەمەد تایبەت بە پێشبینیەکان بۆ وەرزی بارانبارین سەرتا گەر لە پاییزەوە دەست پێ بکەین پێشبینیەکان بۆ وەرزی بارانبارین لە پاییزدا چیمان پێ دەڵێن بەشێک لەو پێشبینیانەی خراوەتە ڕوو بەپێی ئەو با بڵێن چاودێریکردنانەی کە هەیە کەشوهەواکە باراناوی دەبێت. بەڵێ دیارە ئێمە ساڵانە هەندێک گۆڕانکاریمان هەیە لە دەریا و زەریاکاندا کە ئەبنە هۆی گۆڕانکاری کەش و هەوا لەسەر ئاستی جیهان بە گشتی زەقترین و دیارترینیان زەریای هێمنە هەندێک دیاردەی تێدا ڕۆدات بابەتی زۆر باسمان کردو دیار دیاردەی ئێلینۆ و لانینا و ئینسۆ یاخود نیوتراڵ و ئەمانە حاڵەتێکی بەرداوامن بڵێن ساڵانە لەسەر زەریایەک ڕۆدە بە ناوی زەریای هێمن دیارە هەر یەک لە ڕوودانی هەر دیاردەیەک لەمانە سێ بۆ چوار ساڵ کاریگەریەکەی ئەمێنێتەوە دیارە لە دوای 2019ەوە حاڵەتی ئەم زەریایە گۆڕا بۆ لانینا واتە ساردبوونەوەی زەریاکە و ناچالاکردنی سەرجەم دەریا و زەریاکانی تر چونکە ئەمە گۆڕانکاری بەسەر کەشی جیهانەوە هەیە ڕاستە تاوەکو بەهاری ئەمساڵ ینی تاکو بەهاری ئەمساڵ گۆڕا بۆ حاڵەتی ئێڵنینۆ حاڵەتەکە بەرەو باشیاتەوە واتە گەرم بوویەوە ئێستا خۆشبەختانە زەریاکە زۆر گەرمە ئەمە بە گشتی ئاماژەیەکی زۆر ڕوونە کە ئەمساڵ بێتەوە بە تایبەت هەر لە وەرزی پایزەوە تا هەر لە مانگی دەوە ئەگەری بارانبارین لە ناوچەکانی هەرێمی کوردستان و سەرانسەری ناوچەکانی کوردستان و عێراقیش هەیە هەر بۆ بۆ ئەوەی کە زیاتر ئێمە بگەین بەو ئەنجامەی کە پایزمان پایزێکی باراناوێ بێت یاخود وەرزەکانی ترمان بە گشتی باراناوێ بێت یاخود نمونەیەک یاخود بڵێن وەکو بەڵگەیەک شتێکی جوان لە بەرچاوماندا بێت کە بڵێن وەرزی بارانبارینی ئەمساڵ باشە و دەریاکانمان چالاکە جوانترین نمونە ئەو نمونەیە کە لە سعودیا بینیمان لە ڕۆژانی ڕابردوو تەنانەت تاکو دوێنێ و پێرێ و هەروەها بە هەمان شێوە ناوچەکانی وڵاتی یۆنان تورکیا ئەمانە بۆ ماوەی چەند ڕۆژێکە بارانێکی ئێجگار زۆر و لافاوێکی گەورەی تیا ڕوویداوە ئەمە چالاکی هەردوو دەریای سور و ناوەڕاستمان پیشانەدا کە زۆر زۆر بە ڕوونی بە ئاشکرا پێمان ئەڵێت ئەم دەریایە لە ئێستادا بۆ ئەمساڵ چالاکە بۆیە پێشبینی بارانبارینی زۆری لێکرێت پێشبینی کرداری بەهەڵمبوونی زیاتری لێکرێت لەم دوو دەریایە بۆیە جگە لەوەی کە لە ڕۆزانستەکەەوە ئێمە پێشبینیمان کردو کە پاییزمان پاییزێکی باراناویە ئەوە زۆر بەڕوونی دەریای دەریاکانیش پێمان ئەڵێن کە ئێمە چالاکین بەڵێ و توانای کرداری بەهەڵمبوونی زۆرمان هەیە بۆیە پشت بە خوای گەورە من پێشبینیم وایە هەر لە نێو مانگی دەوە بارانبارین لە هەرێمی باشە کوردستان دەست کاک پێ محەممەد باسی سعودیەت کرد کە ڕەنگە ئەمە وەکو نمونە بهێنرێتەوە بۆ هەرێمی کوردستانیش کە ئەو ئەو دیوە دڵخۆشکەرت پیشان دەدا لە هەرێمی کوردستانیش بارانبارینەکە بارانبارینێکی دڵخۆشکەر و بەهێز بێ بەڵام ئەوەی پرسیارە لە سعودیە لە بەشێک لە وڵاتانی دیکە ئەو بارانبارینی دەبارێت بارانبارینێکی بەخوڕە لافاو دروست دەکات دەبێتە هۆی با بڵێین بە جۆرێک لە جۆرەکان تێکدانی زەوی، تێکدانی بەروبوومە کشتوکاڵیەکان و زەرو زیانی لێ ئەکەوێتەوە. لە هەرێمی کوردستان پێشبینی ئەم بارانبارینە دەکرێت؟ بەڵێ بێگومان ئەوەی کە لە سعودیە ڕوویدا لە ناوچە جیاوازەکان ڕوویدا ئەوەی کە کاریگەری بەسەر دەریای سوور و ناوەڕاست هەیە ئەمساڵش لە هەرێمی کوردستان پێشبینی ئەو حاڵەتە ئەکرێت یعنی جگە لەوەی کە بارانێکی باشە بارێت هەندێک لە بارانەکان لێزمە بارانن بارانی بەخوڕن یعنی لە هەندێک تاوە باراندا پێشبینی بڕێکی زۆر باشی باران ئەکرێت کە ئەمەش ئەبێتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئاو یاخود لافاو لە چەم و دۆڵەکان بۆیە بەڵێ من پێشبینیم وایە لە هەرێمی کوردستان ئەمساڵ بارانی بەخوڕ و ڕێژەی بەرزبوونەوەی ئاستی ئاومان زۆر ئەبێت جگە لەوەیش پێشبینی دروستبوونی هەوری زەبەلاح ئەکەین چونکە هەردوو دەریاکە زۆر جار کە شەپۆلێک دروست ئەکەن کە یاخود بە دەریای سوور بە ڕێژەی بە شێوەی شێو دەریای ناوەڕاست بە شێوەی پەستانی نزم لەسەر خاکی هەرێمی کوردستانی یەک ئەگرن پەستان بە ڕێژەیەکی بەرچاو نزم ئەبێت لەگەڵ ئەوەشدا ڕێژەی شێ لە هەوادا بەرز ئەبێت بەهۆی هاتنی شێیەکی زۆر لە خولگەیی لە دەریای سوورەوە یاخود لە دەریای عەرەبەوە ئەمە وا ئەکات کە هەوری زەبەلاح لە ناوچەکانی هەرێمی کوردستان دروست بێت بەتایبەت لە ناوچە گەرمەکان ئەم بەهۆی یعنی هەوری زەبەلاحیشەوە پێشبینی هەوری زەبەلاحیش ئەکەین و ئەبێتە هۆی دروستبوونی لافاویش. کاک محەمەد هەڵبەتە ساڵانی زوو ئەگەر بگرێت و یاخود بەشێک لە ساڵانی ڕابردوو لە ساڵانی هەشتاکاندا کاتێک کە باران لە ناوچەکانی هەرمی کوردستان دەباری زەرور زیانەکەی بەم شێوەیە نەبوو کە لەم چەند ساڵی پێشووتردا دەبیندرێت با بڵین دابارینەکە لەسەر خۆ بوو و هەروەها بارانبارینەکە بارانبارینێکی تاوە باران و بەخوڕ نەبوو لەم چەند ساڵەدا ئەمە دەبینرێت کە تاوە بارانەکە بارانبارینێکی بەخوڕە ڕەنگە بەو جۆرە بۆ ناخی زەوی بۆ ئاوی ژێر زەوی و بۆ کشتوکاڵیش سوودی نەبێ. هۆکاری ئەمە تەنها گۆڕانکارییە لە کەش و هەوادا یاخود بابەتی دیکە و کاریگەری دیکە هەیە لەسەر جۆری دابارین و شێوەی دابارین؟ بەڵێ میهرەبان خان، ئێمە یانی ڕوونترین شت ئەوەیە کە بڵێین گۆڕانکاری کەشوهەوایە، یانی گۆڕانکاری کەشوهەوا کاریگەریی زۆر گەورەی کردووە لەسەر کەشی جیهان بە گشتی، هەم لە ڕووی دابارینەوە لە ڕووی بەفربارین تەنانەت لە ڕووی بەستەڵەکەکانی باکووریشەوە لە ڕووی پلەی گەرماوە یعنی لە هەموو ڕوویەکەوە کاریگەرێکی گەورەی لەسەر کەشی جیهان دروست کرد تەنانەت وڵاتە ئەوروپیەکان و وڵاتانی نەتەوە یەکگرتووەکان تا ئاستێک لە ئاستی باڵاوە لیژنەیان پێکهێناوە و بۆی چۆن بتوانن ڕوبەڕوی ئەم گۆڕانکاریە گەورە ببنەوە کە لە کەشەوەدا دروست بووە یعنی جگە لەوەی کە گۆڕانکاری کەشەوەمان هەیە ئێمە کرداری چالاکبوونی سوڕی ئاومانش زۆرە ئەمە وا کات کە زیاتر گۆڕانکارەکانی کەشەوە بە چاوی خۆمان ببینین ینی هەردوو هەردوو هۆکارەکە هاو هەماهەنگی یەکن بۆی کە ئێمە ئەم گۆڕانکارانە ببینین و ئەوەشمان لە یاد نەچێت هەندێک گۆڕانکاری سروشتی ئەبینین مەسەلەن دروستبوونی ڕێژەی سەوزایی بەهۆی بارانی زۆرەوە لە هەندێک ناوچەی بیابانی یاخود لە هەندێک نەبوونی نەمانی ڕێژەی سەوزایی لە هەندێک ناوچەی کوێستانی یانی ئەمانە دوو هۆکاری سەرەکین کە گۆڕانکاریە گەورەکانمان پیشان دەدەن یانی ئێستا نمونە سعودیەت بۆ دێنمەوە سعودی ناوچەیەکی بیابان بوو بەڵام لەم چەند ساڵی دوایدا بەهۆی بارانبارینی بەردەوام لە ناو لەو ناوچانە ڕێژەی سەوزایی بەگشتی بەگشتی زیادی کرد ئەمە وای کرد هەم لە ناوچە بەرزایەکانی تبوک گۆڕانکاری گەورە ببینین کە بارینی بەفر بووە و لەگەڵ ئەوەشدا لەم وەرزەی ئێستادا ئەو بارانە بەخوڕانە ببینین و کە لە پێشووشدا هەبوو باران بارینی بەخوڕ ببینین ئەمە هەمووی کاریگەری ڕێژەی سەوزایی لە لەو ناوچەیە کە دروست بووە و زیاتر بوونی ڕێژەی سەوزاییە هەندێک گۆڕانکاری کەشوهەوا کە دروست بوو لە دەریا و زەریاکاندا لە سوڕی ئاودا ئێمە بە چاوی خۆمان ئەم گۆڕانکاریە گەورانە ئەبینین لەم ساڵشدا پێشبینیم وایە کە گۆڕانکاری زۆر گەورە ببینین لە ڕووی کەشوهەواوە کە تاکو ئێستا ئێمە بە هیچ شێوەیەک پێشبینیمانش بۆی نەکردووە یانی لە ڕووی دابارینەوە، لە ڕووی دروستبوونی هەوری چالاکەوە هەندێک گۆڕانکاری و کەشات هەیە واللە اعلم کە ئێمەش تاکو ئێستا پێشبینیمان بۆی نەکردبێت ئەو باشە گۆڕانکاریە نایبینین. باشە کاک محەمەد هەر وەک ئەوەی کە ڕوونە لە جیهانیشدا دەیبینین زۆر جار پێشبینی جۆرێک لە کەشوهەوا دەکرێت بەڵام ئەم پێشبینیە وەک خۆی ناگاتە چێ هۆکاری ئەمە بۆ گۆڕانکاریەکانی کەشوهەوایە جارێکی دیکە یاخود بۆ ئەوەیە کە پێویستە پێشبینیەکان بۆ کەشوهەوا پێشبینیەکی زۆر دوورمەودا نەبێت چونکە ئەگەر بێت و زۆر دوورمەودا بێت ئەوە ڕەنگە پێشبینیەکە وەکو خۆی نەیەتە جێ. تەبعەن پێشبینی ئەمە شتێک خۆی هەر لە کەشوهەوادا لە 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 هەموو ئەو شتانێک کە ئەڕۆنە قاڵبی پێشبینی و کەوتمان پێشبینی تەواو ینی تاوەکو سەعاتێکیش تەسەوڕ نەکەین کە ئاوا بێ بەڵام لە کەشوهەوادا پێشبینیکردن ئەڵێن تاکو هەفتەیەک یاخود تاکو سێ ڕۆژ دروستە ینی وەکو پێشبینی بکەیت من پێشبینی وایە تاکو سێ ڕۆژی داهاتوو یاخود تاکو هەفتەیەکی تر بەو شێوەیە بەڵام کە ڕۆشتە سەروی ئەوە و مانگێک و شەش مانگ و ساڵێک و ئەوانە ئەبێت زۆر بە وردی پێشبینیەکان بکەین نەک بە شێوەیەک بە بەرنامەیەکی ئامادەکراو لە پێشمان نابێ بڵێت تاوەکو دەی ئەگەر ئێستا ئێمە لە ناو مانگی پێنج بین بڵێن لە مانگی دە ئەو حاڵەتە دروست دەبێت تەنها لەسەر ئاپێکی ئامادەکراوی مۆبایلەکانمان ئەمە پێ ناوترێ پێشبینی یاخود کە ئێمە لەسەر نەخشەیەک پێشبینیەکەین لەسەر سەرچاوەیەکی باوەڕپێکراو پێشبینیەکەین ئەگەڕێتەوە سەر ئەزمونێتی کەسەکە یاخود تۆ بە شێوەیەکی وردتر و ئەزانیت ئەبێ بشزانیت لەسەر چ سەرچاوێک پێشبینەکانەکەن ئایا ئێمە ئەو سەرچاوەکە بەکاری ئەهێنین سەرچاوەیەکی باوەڕپێکراوە لەلایەن چ وڵاتێکەوە سەپۆرتی ئەم ئەم سەرچاوە کەشناسیە کرد ئایا ناسا پشتی پێ بەستێت ئەبێت زۆر بەوردی لە هەموو هۆکارەکان بکۆڵینەوە ئینجا بێت و پێشبینێکی زانستی ورد بکەین کە ئایا ڕەگەزەکان لێک بدەین لە کەشوهەوادا کە ئایا ئەم حاڵەتە ڕوودات چ چ ڕوەدا تاوەکو پێنج مانگی تر یاخود چوار مانگی تر یاخود ڕۆژەکانی داهاتوو بۆیە گۆڕانکاری کەشوهەوا تەسیری زۆر هەیە ئێمە زۆر جار لە وەرزی بارانباریندا کە باسمان کردو وتومانە شەپۆلەکە تێک چووە یاخود گۆڕانکاری بەسەر هاتووە ینی تا ئاستێک چەند سەعاتێکی کەمی ماوە بەڵام هۆکارێک لە پشتیەوە بۆ کە ئەم گۆڕانکارە دروست بێت زۆر نمونەیەکی زۆر زۆر ڕوونیش کاتێک شەپۆلی دەریای سوورمان هەیە لەگەڵ شەپۆلی دەریای سوور شەپۆلێکی گەرمە بەڵام کاتێک بە شوێکی لەناکاو هەو بەرەیەکی سارد لە دەریای ناوەڕاستەوە هەڵی کردووە هەوا ساردەکە دژی هەوا گەرمەکەیە ئەم دوانە دژی یەکن کە بەرە ساردەکە لە گەرمەکە دەدات گۆڕانکاری و پەرتبوون لە شەپۆلەکە دروست دەبێت ئەمە هۆکارێکی سەرەکیە بۆی گۆڕانکاری لە دروستبوونی شەپۆلەکان جگە لەوەی کە پەستانی بەرز و پەستانی نزم یاخود یعنی بە بەرزبوونی یەک پلە پەستان و بە دابەزینی یەک پلەی پەستان گۆڕانکارێکی گەورە لە کەشوهەوا دروست دەبێت زۆر جار لە سلێمانی باران باریوە لە بازیان نەباریوە کە بەهۆی گۆڕانکاری لە پەستانەوە ئەمانە هەمووی هۆکارن بۆ گۆڕانکاری لە شەپۆلەکان بە گشتی. باش کاک محەمەد نەخشەکان بۆ ئەمساڵ بە دیاریکراوی پێمان دەڵێن لە کام ناوچانەی هەرێمی کوردستان زیاتر پێشبینی بارینی باران و ئەگەری بارانبارینی زۆر هەیە؟ بە دیاریکراوی بە وردەکاری ئەم بابەتەتان لایە؟ هەرچەندە ئەوە بە تەواوەتی ئاشکرا نەبووە، بەڵام ئێمە هەر گەشتوین بە ئەنجامێک کە بە شێوەیەکی عام بە شێوەیەکی عام باس بکەین هەرێمی کوردستان ئەمساڵ لە ڕووی بارانبارینەوە لە سەرووی ئاستی ساڵانەوە بێت ئەمە لەلایەک بەڵام هەندێک هۆکار لێک بدەنەوە چونکە ئێمە ئەمساڵ دەریای سوورمان چالاکە دەریای سوور بۆ ناوچەکانی پارێزگای کەرکوک سلێمانی گەرمیان هەڵەبجە زۆر زۆر چالاکە لەگەڵ ئەوەدا کە دەریای سوورمان هەیە بە هەمان شێوە دەریای ناوەڕاستیش هەوا هەماهەنگە لە ناردنی نزمە پاڵەپەستۆکان بۆیە من پێشبینیم وایە ئەمساڵ لە ناوچەکانی پارێزگای سلێمانی، گەرمیان، کەرکوک، هەڵەبجە، تەنانەت هەندێک ناوچەی باشووری عێراق پشکی شەریان بەرکەوێت لە بارانبارینی زۆر و هەروەها بەرزبوونی ئاستی ئاویش. جگە لەوەشدا لە ناوچە کوێستانەکانی سنووری پارێزگای سلێمانی و پێنجوێن، هەڵەبجە، بە گشتی ئەو ناوچانەی کە بەرزن لەسەر ئاستی ڕووی دەریاوە پێشبینی بەفربارینی باش و سەرمایەکی تا ڕادەیەک توند دەکەم و هەروەها بە هەمان شێوە پێشبینی بارانبارینی زۆر و بەرزبوونی ئاستی ئاویشەکەم لەم ناوچانە جگە ناوچەکانی دیش بە هەمان شێوە بەڵام لە سەروی هەموویانەوە ئەتوانم بڵێم کەرکک گەرمیان سلێمانی هەڵەبجە جیاوازە بێت لە ناوچەکانی تر لە بە هەمان شێوە عێراق و خواروی عێراقیش. باشە کاک محەممەد و کۆتا پرسیار دەمەوێت بزانم یەکەم بارینی پایزی ئەمساڵ بە دیاریکراوی لە کەیەوە دەست پێ دەکات ئەمە ڕوونایە تا ئێستا؟ بەڵێ میهرەبان خان ئێمە لە 21 ی نۆوە ئەڕۆینە ناو قۆناغێکی نوێی وەرزی وەرزیەوە کە بە وەرزی پایز دەناسرێت هەڵبەتە لە مانگی نۆدا هەندێک حاڵەتی ڕێژنە بارانمان ئەبێت ئەمە ناتوانین بڵێین یەکەم بارانبارینە نەک لە پێش 21 ی نۆوە بەڵام لە پاش 21 ی نۆوە هەر گۆڕانکاریک ڕووبدات ئێمە بە یەکەم بارانبارینی پایز دەستنیشانی دەکەین بەڵام بە شێوەیەکی عام بە شێوەیەکی سەرانسەری پێشبینی من وایە لە نیوەی یەکەمی مانگی دەوە بەدواوە واتە لە مانگی دە بەدواوە بارانێک یەکەم بارانبارین لە سەرانسەری جیهان واتە لە سەرانسەری کوردستان دەست پێ بکات بە تایبەتیش بە تایبەتیش لە پاش پازدەی دەوە ئەو ئەگەرە دەست پێکات جگە لەوەی کە لە مانگی دایە لە مانگی یانزە و دوانزە پێشبینی بارانبارینی زۆر ئەکرێت تەواوی هەرێمی کوردستان ئینشاڵڵا. بەڵێ زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان، سپاس بۆ محەمەد کەمال کە بەڕێزیان شارەزای بواری کەشناسی ڕاستەوخۆ لە ڕێگەی سکایپەوە لە کەلارەوە لەگەڵمان بوون.